سلاو هاوریان، سلاو لە کۆی ئازادی خوازان، سلاو لە هەموو ئەوانەی لە پێناوی ئازادیدا هەوڵ دەدەن و تێکۆشانیان هەیە، ئەوانەی ڕۆیشتن و ئەوانەی ئێستاش بەردەوامن لەسەر کار و چالاکی ئازادی و بەدەستهێنانی مافەکان. لەسەر گۆڕی سەردەشتەوە پەیامی ئەوە دەدەین کە هەمیشە ئێمە لەسەر پەیامەکەی سەردەشت و تێکڕای شەهیدانی قەڵەم بەردەوامین. ئەو کارێکە ئەوان دەستیان پێکرد و هەتا ئێستا بەردەوامی هەیە، ئێمە بە ئەش سەرشانی خۆمانی دەزانین کە بەردەوامی بەو کار و چالاکیانە لە پێناو ئازادی و مافی مرۆڤ بەردەوامی پێبدەین و پەرەی پێبدەین. ئەمساڵ لە یادی شەهید سەردەش عوسمان کە چەند ڕۆژێک تر یادی دەکەینەوە، ئێمەی ڕێکخەرانی ئەو یادە وەکو چەند ساڵە یادمان کردوتەوە لە زۆر جار لە سەر گۆڕەکەی بووە، هەندێ جار لە شاری هەولێر بەپێی عنی ئەو مۆقیعانەی کە بەپێویستمان زانی یادمان کردوتەوە. بەڵام ئەمساڵ بەهۆی بابەتی کۆرۆنا، بۆ ئەوەی خەڵک تەندروستی خەڵکی لای ئێمە بە گرنگە و بپارێزرێ، بۆ ئەوەیان یادەکە بە شێوەیەکی تر دەکەینەوە، یادەکە بە شێوەیەکی تر ڕادەگرین. ئەویش یادەکە دەسێتە با بڵێن بە ئۆنلاین دەکرێتەوە، هەر کەس وەکو تاک لە شوێنی خۆی لە ماڵی خۆی دەتوانی مشارک بی، دەتوانی بەشدار بی لەو یادکردنەوەیە کە دەتکرێ هەمومان دەکرێ سۆشیال میدیا بەکاربێنین. لەو ڕۆژەدا دەکرێت لە ئێستاوە هەر کەس ساڵاکی خۆی هەیە، هەر کەس پەیامی خۆی هەیە بتوانی بیگەینی. بەڕاستی دەکرێت لەو ڕێگایانەی مەسەلەن بە پێی ڤیدیۆ دەتوانی ڤیدیۆ بکات، تۆمار بکات، پەیامەکانی سەردەشت دووبارە بکاتەوە، یاخود لەسەر سەردەشت هەر پەیامێکی هەبێ دەکرێت بە وتار بێ، بە نووسین بێ، دەکرێت بە شەعر بێ، بە پەخشان بێ، بە هەر یەک لەو بابەتانە. و سایتی سەردەش عوسمان کە با بڵێین ماڵی گەورەی ئەو یادە لە سایتی خودی شەهید سەردەش عوسمان دەبێ، دەتوان بابەتەکان بۆ ئەوێ بنێرن، بۆ ئەوەی ئەمە لە ڕۆژی یادەکە تەواوی ئەو کار و چالاکیانە لەوێن دەربڵاو بکەینەوە و لەوێدا پەیامەکانی سەردەشت و هاوپەیامەکانی بە شێوەیەک وەکو دەڵێ وەکو گورزەفشارێک پەخش بکرێ، یادەکە بەرز ڕابگرین. دەستان خۆش و زۆر سوپاس لەبوو هەمولایەک.